گەنگەشەکردنە ڤوان باباتانە ئەمە بکنە بە سەرۆکی نوێنەرتیە ئەنە کەسە لە هەرێمە کوردستانی برێز خالد علی میوانە منە دیرە تەلەفۆنیدا کاک خالد تۆ بخێراتی ڤێ بولتنێ جارەکە دنێ سەرکردەیەکی وە تێ بنچافکردن هەلوەستەوە چییە؟ هەنێ براستی ئێوارەتە و میوانێتە بخێر بێ براستی ئەوە نە گاڤایەکێ ئەوە سیاسەتی منهەجیەش ملێ پەیادێ بە پێراو دکرێ یعنی پەیادێ وەکو ئەم زانەکو پەیمانێکی وێ خرد برێجیمێ رە هەیە و دەما هات دەسهەلات جیل دەڤەرا کوردستانە سووری وەرگرتەش رێجیمی سیلام و تەسلیم کرێ ئەو کارێکی وەزیفی وێ هەبوو ئەو کارێ وێ وەزیفی جی کاچەوە بریارێ سخبارات و ئەمنیەتە سووری و پرۆژێ ئەمنی ی حکومەتە بەشار ئەسەد چەوە جێبە جێ بکێ ئەف خاڵە هەژی باوەریان بدەبێ وەکو خاڵەکە ژوا ئەرکێ وەزیفی یە لەسەر پەیادێ تێ مەشاندن بڕیا هێزی خۆی عەسکەری جێبەجێ دەکێتێ دێ یعنی تشتێکی نوێ نوێنە ئەوە دووبارەکردنە لەبەر دەهان سەرکردەی ئەنجومەنە نیشتمانی کوردی تایبەت پارتی دیموکراتی کوردستان سوریا و یەکیتی دو زندان گرتین الجامعه رواندین الجامعه ئەڤە ژی خەلەکەکە دوای وێ دەتێدێ یعنی نە تشتێکی نوێ مۆرسەر بسەکردن دێ سیاسەتی مەنهەجی دێ وی واریدە ئەم دەخوێنن کاک خالد هەنکی دەنگ زعیفە ژ کەرەماتە بێ هەنکی کوتە دەنگی خۆت بلند بکێ پرسە منە دوێم ژیژ جەنابێتە ئەوە لە هەمبەری ئیریش و تەنگاوکردنە کارن ئەنە کەسە لە ڕۆژاوای کوردستانی هەر وسا بنچاوکردنە سەرکردەی نوێ و نابینن کو ڕۆژ بڕۆژ رۆڵەوە قەلەس دەبە و هەر وسا ژی ت زەمین جوەرە نامینە یعنی من باوەریا من ئەوە خوێندنامە یعنی ئەو خوێندنەکە خوێندنێک تر هەیە یعنی یا مولێد نێرێ یعنی هەگەر ئەموا زعیف بباناوا بێلاواز بانا گەلو ئەو مەترسیێ سەر پەیادێ هەبە حەتا ئەف سیاسەتا وەلێ توند بامبەرێ مە یان ئەف سیاسەتا توند ژی ڕێجیمە بەشار ئەسەد بامبەرێ ئەنجومەنە نیشتمانی کوردی و سەرکردێ وێ و پارتیێ وێ باوەریان بدە ئەنجومەنە نیشتمانی کوردی گەلەک گێماسی هەنە گەلەک ڕەخەنە بتازە بەرزەکەم هێزە سەرانسەری شۆڕەشا سووری کۆبکاریە وا میکانیزمی شۆڕەش سەرهاتی و ئاواکردن دەستێ خۆ بگرێ باشتیانە بمرێ بمینێ و بکارێ ڕەحیەکی هەم نیشتمانی هەم کوردستانی لە کوردستانە سووریدا جێبەجێ بکێ هەم سەرانسەری سووریەژی یەکەم هێزە ئەمکارن بێژن دەستێ وێ تەولی گەمارێ نەبووی تەولی خوێنە خەلکێ نەبووی تەوو دزیێ نەبووی تەوی واچتا نەبووی دێدن ئەف خاڵە خاڵێکی سەرەکیە باوەریان مەدا مەترسیا مەترسیە هەم پەیادێ هەم ڕێجیمێش ئەنجومەنە نیشتمانی کوردی ئەوە کۆ قوناغا ئەنتیقالی فەگوهێز پشتڤێرەوەرێ ڕۆڵێکی سەرەکی وێ دەبەرێ دەهەبێ هەروەها یعنی حەتا نەهاژێت خوازم خاڵێکی تەکید لەسەر بکەم ئەنجومەنە نیشتمانی کوردی حەتا ڤێ ڕۆژێژی تەکید لەسەر سلمیەتە کاری خۆ دەکێ وەکو پارتیەن سیاسی چالاکیەن سیاسی بکارتینن سڤیل مەدەنی بکارتینن نە ئەو خوەنەدیتنە بزاوێکی سیاسی ئارتێش دن مەشاندنی کاک خالد دەپرسە منە داوێ داژی و بە کورتی ژێ کەرەما تەبێ دە هەفتەیە بوریدا کەسایەتێکی بە ناڤێ عابدین فایز بەدرخان وەکە کارێکی هەڤبەش و ناڤبەینکاری دەناڤبەرەوە و ئاسایش دەکرد و دەمەکو ئەو کەسە بە فەرمانداری گشتی یە ئەسایشان بە جوان ئیبراهیم ڕەجیڤیە هەژمارێک ژە سەرکردین ئەنە کەسە هاتن سەربەست بەردان گەلۆ کەسێن وسا نکارن جارەکە دنێ ناڤبەینکاریە بکەن داکو هین ئەو سەرکردینەوە وەرن سەربەست بەردان یعنی دباوەریان مەدە یەکەم تشت ئەنجومەنە نیشتمانی کوردی چەند خاڵێک هەنێ پێویستە ئەمە ئاشکرە بکەن ئەنجومەنە نیشتمانی کوردی کەس نەکردنە واسیتە بۆ هەڤالێ وێ بەردن ئەنجومەنە نیشتمانی کوردی تێکلیێ وا سەرکردەی خۆی ڕەڤاندیرە بکێ کاچەوە بەرینەها مەسەلەن ئەف کەسێ هاتنە ڕەڤاندن بامبەری ڕێجیمە بەعز حەبسا دەمانەش بەرینەها نەهاژی وەچی لەوێ ڕێجیمێ وا سیاسەتا بکەن ئەم نە لوێنە بەلکی بامبەری ڕێجیمێ ڕەنگێکی قانونی هەبوو تێدە لەبەر مەحکەمە هەبوو تکاری ئەف ڕەوشانەها سەرکردێ ئەنجومەنە نیشتمانی کوردی ترە دەرباز بن کۆ ڕەڤاندینە لە جەم پەیەدێ چ ڕەنگێکی وێ قانونی تنە تێ پرەنسیبێ وێ تنە تێکلایی گەل برێتی هەروەها ئەو سازیە ئەوێش خۆرا ئاوا کرین تێ باوەریامە تە ڕەهابوونا وێ لە جەمە تنە تە قەبوڵکردنە مەجرە تنە حەتا نزیکی وێ بێڕەنگی بنن گەلەک سپاسەتت کەم نوێنەرتیە ئەنە کەسە لە هەرێمە کوردستانی سەرۆکی وێ برێز خالد علی